دوای وردبینی کردن و پسندکردنی سیڤیەکانی کاندیدەکانی سەرۆکی هەرێم لەلایەن سەرۆکایەتی پەرلەمان و دادگاوە، پەرلەمانی کوردستان کاتژمێر 11ی پێشەوەڕۆی ڕۆژی سێشەممە 28ی ئەم مانگە کۆ دەبێتەوە و سەرۆکی هەرێم هەڵدەبژێرێت. بە پێی ڕێکارەکان سیڤی هەر پێنج کاندیدەکە خراوەتە بەردەم پەرلەمانتاران و شێوازی دەنگدانیش بە ئاشکرا دەبێت و هەر بە پێی ڕێکارە یاساییەکانیش پێویست ناکات هیچ کاندیدێک ئامادەی کۆبوونەوەکەی پەرلەمان بێت. ناوی کاندیدەکانی ئەلان کراوە، هەموو کاندیدەکان ئەخرێتە دەنگەوە. هەر کاندیدێک زۆرترین دەنگێنێ یا دەنگی ڕەها بەدەست بێنێ بێتە سەرۆکی هەرێمی کوردستان، و ئەگەر هەچ کاندیدێک نەیتوانی دەنگی ڕەها بێنێ، دوو کاندیدی زۆرترین دەنگ لە خولی دووەمی هەڵبژاردنەکە بە زۆرینەی سادە هەڵبژێردرێت. دواکەوتنی پرۆسی هەڵبژاردنی سەرۆکی هەرێم و پێکەنانی کابینەی نوێمی حکومەتی هەرێم دەگەڕێتەوە بۆ درەنگ ڕێککەوتنی یەکێتی و پارتی لەسەر چەند پرسێک بە تایبەتی پۆستی پارێزگاری کەرکۆک. ئەندامێکی فراکسیۆنی یەکێتی ڕای دەگەیەنێت لە ئێستادا یەکێتی چاوەڕی دڵنیایی پارتی دەکات و پەرلەمانتارێکی پارتیش دەڵێت ئەوان پابەندی ڕێککەوتنەکەیان دەبن. ئومێدوارم تاکو ڕۆژی سێشەممە هەموو لایەکمان یەکتری دڵنیا بکەینەوە، یەکتری دڵنیا بکەینەوە کە ڕازگۆین لەگەڵ یەکتر و بڕگە بە بڕگێ ڕێککەوتن نامەکە وەکو خۆی جێبەجێەکەین. پێمان وایە کە لەگەڵ هەردوو براوی دووەم و براوی سێوم ئێمە دەتوانین حکومڕانیتێکی جوانتر ئەدا بکەین لە کوردستاندا، بۆیە مولزەم دەبین بە دەقی هەردوو ڕێککەوتن ناممان لەگەڵ برادرانی بزوتنەوەی گۆڕان و لەگەڵ برادرانی یەکێتی نیشتیمانی کوردستان، و دڵنیایی لە لای پارتی دیموکراتی کوردستاندا ئەوەیە کە مولزەم بوونە بە دەقی ڕێککەوتنە سیاسیەکە. بەگوێرەی زانیارەکانی کێنن دوای ئەوەی ڕۆژی سێشەممە سەرۆکی هەرێم لەلایەن پەرلەمانەوە هەڵدەبژێردرێت لە سەرەتای هەفتەی دووەمی مانگی داهاتوو مەراسیمی سوێندخواردنی سەرۆکی هەرێم لە هەوڵی سەعید عەبدوڵڵا بەڕێوە دەچێت و لە سەرەتای مانگی تەمموزیش پۆستی سەرۆکی پەرلەمانی کوردستان ڕادەستی یەکێتی دەکرێت. هەژارە نەوەرکێنێن هەولێر.